بەناوی خۆی گەڕی میهرەبان لە ڤیدیۆ پێشوو باسی ئەوم کرد کە چۆن لیستێک بنووسین. دواتر پرۆگرامێکمان دروست کرد کە داوا لە وێزەر دەکرد کە چەند ژمارەیەک داخل بکات. دواتر تۆماتیکی سم و هەروەها ئاڤەریجی پێی پیشان دەداین. بەڵام من ڤیدیۆ باسی ئەوە دەکەم کە چۆن چەند ژمارە دە ژمارە داخل بکەین و دواتر ئەم ژمارانە لە بچووکە بۆ گەورە ڕێز بکات، یاخودا پێچەوانەوە لە گەورە بۆ بچووک ڕێز بکات. وەکو پێشووت کە لیستێکمان دروست دەکرد، لێرەش پێویستمان بە لیستێک کە هەمان کارەکانی پێشوو ئەنجام دەدەین. انتجار نام سانە بە نیو لیست بەشێواست. دواتر پێویستمان بە فۆرێک دەبێت لێرە کاونت چەند ژمارە و نمونە دە ژمارەمان لێرە سی دەبلی بۆ ژمارە بۆ ئەوەمە کە بەرنامەکەمان پێ جوان بێدەگرێت. نەنووسین کێشەمان نابێت. ئینتەر دا نەمبەر و ئەو جارە ئەوەی نەنووسین بزانن چە بدەڵێ. لێرە پێویستمان بە ڤاریبلێک دەبێت ئەی کۆنڤێرت دەکەنە سەر ئینتیجەر. ئینتیجەر تۆ انتجار سی و دو لیره پیویس من با کنسول ریدلاین دوید. دواتر لیست که من بناوی نما دوت عدد ای با اون دیگران که بزانی چی ما پیشان داد بە ژمارە داخل بکەین. دە ژمارەمان داخل کرد. لێرە ئەوەی کە لێرە دەمانۆسی ئەمە وەک دەیبینن بۆ شتێک بوو ئینتەر دا نەمبەر وەڕانی پێیان دووبارە پێمان دەلێت کە شتێکمان دەوێت لێرە. ئینتەر دا نەمبەر تەنها بۆ جوانکاری بووە وەکو دەی ئێستا نووسیمان. لێرە پێویستمەوە فۆرێک دەبێت بۆ ئەوەی کە ژمارەکەمان بۆ ڕێز بکات. فۆرێک یاخوچەند فۆرێک بەسەر تا فۆرێک بنووسی بم بزانی کە چە ڕوودەدات. بنمونە دە ژمارەمان دەوێت دە ژمارەمان دەوێت. لێرە پێویستمان بە ئیفێک دەبێت. ئیفێک دەبێت دەڵێن ئەگەر نەمی ئای گەورەتر بێت کە خۆت بچووکتر بێت لە بە گەورەتر بێت لە نەمی ئای کۆ یەک ئەوە چی شێکمان بۆ بکات. چی شێکمان بۆ بکات لێرە ئینتیجەرێک تابیر دەکەین بە تیم یەکسانە بە نام ئای دواتر نەمی ئای یەکسانە بە نەمی ئای کۆ یەک. دواتر نەمی ئای کۆ یەک یەکسانە بە تیم. لێرە پێویستمان بەوەیە کە ڕستکردنەکەمان پێی پیشان بدات. پێویستمان فۆرێک تر دەبێت لێرە. فۆرێکتر دەبێت لێرە دەنووسین لێرە کە نووسیمان دا لێرە پێویست ناکە بنووسین. دا تەنها دەنووسین کاونت نام کاونت ناو لیستەکە دەنووسین نام دۆت کاونت. لێرە کە نووسیمان نام دۆت کاونت
هرا سي دبليو سي دبليو كون نم اي كو سيمي كول باشا بس زعت ما ودكات ببین هیچ دیگه مبونه کرالی را با او کامونتا نفورکا که ماینس وان دواتر فورکتر بنوسم با پیش فورکه بنوسم بزانه کس چشته گیتر ما بکره ببینی همون من برای اسکرا ولی هم لدوه یک دمانیت به شیوه آسوی به نکس دونی ام لاینه لاده بای ام لاینه لاده بای ما بینوسیم دبینین لتنیش یک بلام ریزنک را بتاوی چونکه بطمان لبچوک بو گره خود گره بو بچوک بلام اوه به حرامکی ریزی کردوه بو اپیس من با فوری کتر دیره به یک فور انجام نداره کارک فوری کرده هم فورا با اکی براک دیکه می نیره نم کاونت نم دوت کاونت نیره لبر اوهی که آی لنوا فور هيدي بيت هو نوا كتير بيت بو ده كان نمونا ده كان الجاي كينا جاي بايستا بزاني كا شتيك بان بوكرا شمارة داخل بكا دبينين لبزو كوابو غورا ريزي كردوا استا دمواني بيت لگاره بو بچوک رز بکا پا پیچ هوانه و چی دکین؟ دین لف که نشانه که پیچ هوانه دکین و لف باوشی وازه بزانی باو انترنه برای لاده بازو دریج نبید ویدیو بینید لگاره با بچوک ریزی کردوه تنها نشانه که لعفه که بگاره او ده توانی لبچوک بگاره خود گاره با بچوک ریز بکنید ویدیو یا منظره ما تا ایره با به هیوه سود بینید